لەموانەی دادێنە سەر بەشی دووەمی چۆنەتی مامەڵەکردن لەگەڵ نووسین لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلۆستریتەر لەوانەی پێشووە لە تولبار باسی کۆمەڵێک تولمانکرد کە تایبەتن بە نووسین لەموانەیەدا باسی کۆمەڵێک پەنێڵەکەین ئەگەر بێنە سەر ویندۆ لێرەدا لە تایب ببین کۆمەڵێک پەنێڵمان هەیە بەکاری هێنێ بۆ مامەڵەکردن لەگەڵ نووسین هەر کامێکیمان بتوانین چالاکیان کەین یاخود ئەگەر بینە سەر وەرکسپیس دابینی وەرکسپیس یەکمان هەیە تایبەت بە تایپۆگرافی کاتێک چالاکیەکەین هەموو پەنێڵانەی تایبەتن بە نووسین و تایپۆگرافی بۆمان چالاکەکات سەرەتا پێشەوەی باسی پەنێڵەکان بکەین بابەتێکی گرنگ هەیە ئەویش کێشەی نووسینی کوردی یاخود عەرەبی لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلۆستریتەر بۆ منە لە ڕێگەی تایپ تولەوە نووسینێک نووسم بیگۆڕم بۆ نووسینێکی کوردی بتوانم سایزەکەشی گەورە بکەم وی جوانت دەرکەوێت ئەبینی پیتەکان بێکۆنە لکاون و بە شێوازێکی پێچەوانە بۆی داناوین بۆ چارەسەرکردنی ئەم کێشە پێویستە چینە سەر مینۆبار ئیدت پاشان پرێفرێنس لێرەدا تایپ ئەمە لە حاڵەتێکدا ئەگەر ئێمە لە کاتی دابەزانی بەرنامەکە ئینگلیژێت ئەمل عەرەبیمان هەڵنەبژاربێت لەو حاڵەتە پێویستە ئەم ڕێگا بەکاربێنین لە تایپدا ئەبین لێردا شو ئندیك ئۆپشنسمان هەیە پێویستە ئەم بەشە چالاکەین بۆی بتوانین بە نووسینی کوردی و عەرەبی بنووسین ئێستا کێشەکە چارەسەر بووە بەڵام پێویستمان بە هەنگاوێکی ترە بۆی پیتەکان ڕێک بنەوە دێنە سەر پەنێڵی پەراگراف لە پەنێڵی پەراگراف ئەم بەشەمان هەیە کە پێوتێ فلای ئاوت لێرەدا ئەم دوو بەشەیکیان هەڵەبژێرین کە بریتین لە میدل ئێسترن ئان ساوس ئاسیان سینگل لاین کۆمپۆزەر یاخود ئەمیان ئێفی لاین کۆمپۆزەر هەر کامێکیان هەڵبژێرین ئەبینین پیتەکانمان بۆ ڕێککات و باسانێت توانین لەناو بەرنامەکە بە زمانی کوردی و عەرەبی بنووسین واتە هەر کاتێ بەرنامەکەمان کردو مادام ئێمە لە ئیدیت پرێفرێنس شۆو ئیندیك ئۆپشنسمان هەڵبشارد دوای کنەوەی بەرنامەکە پێویست ناکە هەمان هەنگاو دووبارەکەینەوە ڕاستەوخۆ بە کوردی یاخود عەرەبی توانی بنووسین لێرەدا هەرچەندە شۆو ئیندیك ئۆپشنسمان هەڵبشارد و پیتەکانی بۆ ڕێککردینەوە ئەتوانین بە کوردی و عەرەبی بنووسین بەڵام کێشەیەکی ترمان هەیە ئەویش ئەوەیە گەرمانەوێت خاڵێک لە کۆتایی دێڕێکدا دابنێن ئەبینین خاڵەکە چێتە سەرەتای ڕیزەکەەوە یاخود فاریزیەکدانە یاخود لە کاتی دانانی کەوانە و هەر هێمایەکدا کێشەمان بۆ دروستە بێ پێویستە دوو ڕێگا بەکارپێنین بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە ڕێگەی یەکەمیان بریتی لە بەکارهێنانی ئەدۆب کریتیڤ کلاود لێرەدا ئێمە توانین هەر بەرنامەیەک دابەزێنین ببین هەموو بەرنامەکانی ئەدۆبی لێرەدا بەردەستن پێش دابەزانی هەر بەرنامەیەک پێویستمان بەوابێ بچینە سەر پرێفرێنس لێرەدا پاشان ئەپس لێرەدا بینین دیفاولت ئینستاڵ لانگویج لێرەدا پێویستە دەستکاری بکەین لە ئینگلیش نۆرز ئەمریکاوە بیگۆڕین بۆ ئینگلیش یەت عەمل عەرەبیە ئینگلیش واتە ڕووکاری بەرنامەکە هێشتا ئینگلیزیە بەڵام پشتگیری زمانی عەرەبیەکات و لەگەڵ عەرەبیدا هەموو زمانانەی کە بە پیتی ئەبجەدیە نووسێن و لە ڕاستەوە بۆ چەپن دوای ئەوە دەن ئەکەین و هەر بەرنامێکماندا بەزان بێ کێشە پشتگیری زمانی عەرەبیەکات و لە کاتی نووسیندا کێشەمان بۆ دروست نابێت واتە لەگەڵ ئەوەدا پێویست ناکە بچینە سەر ئیدیت شۆو ئیندیك ئۆپشنس هەڵبژێرن یاخود رایت تو لێفت پەراگرافی تیانەبێت ڕاستەوخۆ لێرەدا سەرچەند بەشەکانمان بۆ چالاکەکات و بێ کێشە توانین لەناو بەرنامەکە بە کوردی و عەرەبی نووسین بنووسین ڕێگای دووم ئەوەیە ئێمە گەر بەرنامەی ئەدۆب کریتیڤ کلاودمان لانەبێ یاخود مانەوێ بە شێوازێکی سەربەخۆ بەرنامەکە دابەزێنین گوێ ئینستاڵکردنی بەرنامەکە ئەمی دوێمان بۆ کرێتەوە لێردا پێویستە دەستکاری لانگویج بکەین خو شێوازی پێشتەی ئەدۆب کریتیڤ کلاود بە شێوازی بنەڕەت ئینگلیش نۆرز ئەمریکا گۆڕین بۆ ئینگلیش یەت عەمل عەرەبیە دواتر کە بەرنامەکە دابەزێن ڕاستەوخۆ سەپۆرتی زمانی عەرەبی و کوردیەکات یاخود هەر بەرنامەیەکی تری ئەدۆبی کاتێکدا بزێنین ئەم بەشە چالاکە بێت و پێویستە بیگۆڕین بۆ ئینگلیش یەت عەمل عەرەبیە دواتر کۆنتینیو بەرنامەکە دابەزێت و بێ کێشە توانین نووسینی تیا دابنێین دوای ئەوەی زمانی بەرنامەکە ئینگلیش یەت عەمل عەرەبیەمان هەڵبشارد و بەرنامەکەش ئینستاڵ بوو لە کاتیکردنەوەی بەرنامەکە دووبارە نووسینێکی کوردی دەهێنین ئەم جارەش خاڵێک دانم ئەمین خاڵەکە هێشتا چێتە سەرەتاو بەڵام ئەم جاران کە پەنێڵی پەراگرافەکەینەوە ئەبینی ئاڕاستی پەراگراف چالاکە بۆ زمانی ئینگلیزی لێفت و ڕایتە ئێمە گەرمانەوێ بۆ زمانی کوردی و عەرەبی بێ ڕایت و لێفت چالاکەین
هر کاتی چالاک مان کرد هر نوسین یک نوسین یا خود هر پاراگرافی بنوسین که شی خالبندی یا خود دانانی هر یه مکمانا بیتو به پیزمانی عربی یا خود او زمانانی کل راس و بوچوب انوسین و من دانید. دوای اوی توانی مان کشی نوسینی زمانی عربی و کودی یا خود او زمانانی به پیتی ابجدی نوسین و لراس و بوچوب دا اندرین چهار سر بکین دین سر او پنیلانی لسرده و چلاک مان کرد. پنیلی کارکتر، پاراگراف، اوپن تایپ، گلیفز، او چهار پنیل سره که باسته کین پنیلی تریش منهی حالا نگریم با کتایی کورز لیر دا یکم پنیل کارکتر باسته کین کلیکی لسره کین پنیلک چلاک کین بو اوی توان ام پنیلا با کار پیانین پیویست سرتا لرگی سیلکشن طولاوا نوسین یک سیلت کین یا خود بشکینا و نوسین سیلت کین دبل کلیک کین ام دیارا سیلکت کم دبل کلیک ایرا یا خود اتوانم چند دیارا سیلت کم یا خود موی تنها گوران که ایلم دوشه دب کم لیره دا سیلکت کم سرتا لیره دا لپنیل کارکتر فون فامیلی منه فون فامیلی با کار هنری با گورینی تای فیسی او نوسینی سیلیکتم کردوا. لیره دا کلیک کم. ابینین ام بشه من با گریتو که توانی آمگور لنیوان تای فیسی کن دا بکن و بیان گورین با هر جاری که معنی بد. با من کمال اکی زور تای فیسی فونتی انگلیزی معنی یا خود فونتی کردی. لیره دا من فونت اکن ایسا چم لیا فونت و تای فیسی زور جوانی تیه. یا خود سایتی کود فونت من هی که تایبه با فونتی کردی بیشمار فونتی جوانی تیه و توان هر اکی کن دوازینم که لا دیسکریپشنی ویدیو که در انشالله لینک که تن بودانیم اما لیر دا توانی کمالک تایبات مینیتی بسر پیشاندانی ام تایفیسانه دا جیبه جیگین سرطا که تک موسکا به نصر هر تایفی سبینین ایکونی اسیره یک چلاکه بید که تکی لسر او ایکونی اسیره یکین اتوانین بخینه نو او فونتانی کلا من پسند نویا خود امانوی بو من جاب کاتو لفونتا کنی تر بونه من ام فونتانا جا کم و زیاده انکم بو لیستی فونتا حلب جد راوکا و اگر موی تنها ام فونتو تایفیسانه پیشان بعد لفونتو تایفیسانه تر جابیتو دیم سر ام بشه ایره کلیک لسه شو فاورایت فونتا کم بین تنها ام بشانم با جاکاتو که زیادم کردو با لیستی فونت خلب جد راوکا و دوباره موی همو فونتو تایفه سکن پیشان با تو در دا کلیک کم ابین هر همی دوباره پیشانه دا تو یا خولیر دا توانی اندازه کم بگورنیم با هر اندازه کم مانه و اتا اندازه پیشان دن و بشه که گرنگی تر منهی لیر دا اویش بریتی لدانانی فلتر با پیشان دانی ام فونتو تایفه سانه دین سر ام بشه ایره فلتر منهی چلاک یکین لیر داتوین به پی کومالک فلتر فونت و تایفه سکن جاب کنو سر تا لیر دا سان سریف منه یکی لسر کن ابینین همو فونت و تایفه سکن به پی سان سریف جاب ویاده هیچ تایفه سی پیتکانی چکلی نیه ام بشه ناچالاکم بشی دو میبینین ام جارا همو تایفه سکن بو به جوری سریف ویاده همو پیتکان چکلی هنه ومنه ام تایفه سلیر دا بینیم پیتکان هر یکو چکلی هی امانه بریتین لسیریف ولام ام بشب پیتکان هیچ چکلی که نبو لیر دا ام بشب ناچالا کم سلاف سیریف من هی لسلاف سیریف دا بیچوانه سیریف چکلکان بشوازی که از تور یا خود خشتن و کل ناوکی دا سلاف سیریف درکه بید ام بشب ناچالا کم لیر دا شوازی سکریپ یا خود کالیگرافی من هی یا خود او پیتانی که بیکول کون شوازی بلاک لیتر شوازی مونو سپیس دواتا او فونتو تایفیسانی بوشای نیوان پیتکانن یکسان او فونتو تایفیسانی که با شوازی هان رایتینن با شوازی دیکوریتی بواتا شوازی که راسان نو با پیتکانو دیار بید او لیر دا گرنگا باسی بکن ام فلتره تنها که لسر فونتو تایفیسی انگلیزی اکاد چون که فونت کردی و عربی کن یا خود ابجد یکن لناو برنامه کنی دیزاین و زوبه برنامه کنی تر دا جانک راونه تو هر واحی متوان لیر دا ستایلی فونت کن ببینین یا خود ستایلی فونت و تایفیس کن او فونت و تایفیسانی با شوازی باری کن یا خود با شوازی لایتن وانی با شوازی استور و بولتن پیش آمان بد یا خود با شوازی کی پانو با شوازی کچوبیت نویه و هر شوازی گیتر توانی فلتر بین با فونت و تایفه سکن
یاخود لە ژمارە دامانەوە بە شێوازی ئۆلد ستایل ژمارەکان پیشان بات، یاخود ئەو فۆنت و تایفەیسانی ژمارەکانیان بە شێوازی کۆنا لێرە داتوانین چالاکی بکەین. ئەنە لێرەدان بەش چالاکەم ئەبینین تەنها ئەم کۆمەڵە تایفەیسن پیشانەدا، چونکە تەنها ئەمانە ژمارەکانیان بە شێوازی ئۆلد ستایلە. هەروەها لێرەدان بە شەشمان هەیە شۆ سیمیلار فۆنت زواتە و فۆنتانی هاوشێوەی یەکن پیشانمان بات. لێرەدا و فۆنتێکمان لەسەر کرد هاوشێوەی نەبوو، بۆ منە لێرەدا لەسەر فۆنتاکە نەبین کۆمەڵێک فۆنتی هاوشێوەی هەیە. دووبار لێرەدا باکەین ئەم فۆنتان کلیکی لەسەرەکە نەبین کۆمەڵێک فۆنتمان هەیە، وەکو ئەو شێوازێکی بۆڵتیان هەیە لێرەدا بۆمان چالاکات. لێرەدا باک بەشێکی ترمان هەیە لێرەدا پێوتێ فۆنت ستایل. لە بنەڕە تا هەرێکێک لەم بەشانە پیانەوتێ تایفەیس، واتە ئەمانە هەریەکە و تایفەیسێکی جیاوازن کە ئێمە بەهاڵە یاخود دەمانوان ڕاهاتوو پێڵنی فۆن. کاتێک ئێمە ستایلی تایفەیسێک لە جۆرێکەوە گۆڕین بۆ جۆرێکی تر، بۆ منە جۆری بۆڵتە گۆڕین بۆ ڕیگولار ئیتاڵیک، ئەو کاتە پیوتێ فۆن کە لێرەدا لە بەرنامەی ئەڵوسەیتەرە بە فۆن ستایل جیاکراوەتەوە. لێردا کلیکەکەین ئەبین ئەم جۆرە تایفەیسە تەنها یەک ستایلی هەیە. ئەگە لێرەدا من بیگۆڕم بۆ جۆرێکی تر بۆ منە ئێریاڵ، ئەبین لە ئێریاڵدا کۆمەڵێک ستایلی زۆرمان هەیە، هەرێکیکانمان بوێ هەڵیبژێرین. دووبارە دێنەوە سەر ستایلی فۆنت، ئەبین کۆمەڵێک ستایلی زۆرمان هەیە، هەرێکێکیمان بوێ توانین هەڵیبژێرین. ژمارەی ستایلەکان بە پێ جۆری تایفەیس کەوتووە، هەندێ تایفەیس هەیە دوو ستایل، سێ ستایل، زیاتر یاخود کەمتری هەیە. هەروەها لێرەدا ئەندازەی فۆنتمان هەیە، کلیک لێرابکەین کۆمەڵێک ئەندازەی ئامادەکراومان هەیە، توانین هەڵیبژێرین. یاخود لێرەدا ئەندازەی فۆنتەکە بگۆڕین. لێرەدا ئەندازەی فۆنت کار بە پیتیەکات، واتە پۆینت، وا مەرج نییە ئەو ئەندازەی بۆ فۆنتێک گونجاو بێت بۆ فۆنتێکی تریش گونجاو بێت. ڕەنگە ئەندازەی فۆنتێک 76 بە ئەندازەیەک دەرکەوێت و فۆنتێکی تریش بە ئەندازەیەک، بۆ منە ئەمان ئەگە بگۆڕمەوە بۆ ئەدۆب عەرەبیک. ئەبینین هەمان ئەندازەی هەیە کە 76 پیتیە، بەڵام لێرەدا ئەم ئەندازەیە بۆم فۆنتە بەم شێوازە دەرەکەوێت. ئەگەر ئەم فۆنتە شان سێلێت کەم، ئەمە شیان گۆڕم بۆ 76 پیتی. ئەبین هەردووکیان هەمان ئەندازیان هەیە لێرەدا، بەڵام سترەکچەری فۆنتەکان بە جۆرێک دروستکراون هەریەکە و بە پێی ئەندازەیەک ئەگونجێندرێت. باشان لێرەدا لیدینمان هەیە. لیدین بەکارهێنرێت بۆ دەستکاریکردنی بۆشای نێوان دوو دیار. ئێمەم دوو دیارەمان هەیە، ئەگەر هەردووکی سێلێت کەین ئەتوان لێرەدا لیدین دەستکاری بکەین بۆ هەر ئەندازەیەک کەممانەوێت. مەگەر لێرەدا کلیک کەین شێوازی ئۆتۆمان هەیە، واتە بە شێوازی ئۆتۆماتیکی. ئەمەش زیاتر بۆ حاڵەتێک گونجاوە کە نووسینەکان هەمووی بە یەک تایفەیس و یەک فۆنت بن. بابەتی گرین لێرەدا بریتێ لە ڕێژەی نێوان لیدین و ئەندازەی فۆنت. وا باشە لیدین بە ڕێژەی 1.2 گەورەتر بێت لە ئەندازەی فۆن 1.2 یاخود 1.4. ئەمەش لە فۆنتێک و بۆ فۆنتێکی ترە گۆڕێت ئەکرێت زیاتر بێت یاخود کەمتر بێت، بەڵام بە شێوازی گشتی 1.2 یاخود 1.4 لیدین گەورەتر بێت لە ئەندازەی فۆن. هەروەها لێرەدا کێرنینمان هەیە. کێرنین بەکاری هێنرێت بۆ دەستکاریکردنی بۆشای نێوان هەندێ پیت، واتە هەندێک جار پیتەکان بە شێوازێکی ناڕێک دانراون، یاخود هەندێک حاڵەتی هێمان لەگەڵ دانین تێکەڵە بن. ئێمە لێرەدا لە ڕێگەی کێرنینەوە توانین دەستکاری بکەین، بۆ منە ئۆتۆماتیک بەم شێوازێ توانین بیگۆڕین بۆ ئۆپتیکاڵ یاخود هەر شێوازێکی تر کە بمانەوێت، بەڵام شێوازی گشتی بریتێ لە ئۆتۆماتیک. هەروەها لێرەدا تراکینمان هەیە. تراکین بە پێچەوانی کێرنینەوە بەکار ناهێنرێت بۆ گۆڕینی بۆشای نێوان دوو پیتی دیاریکراو، بەڵکو بە شێوازێکی گشتی کاتێک زیاد یەکەین ئەبینی بۆشای نێوان هەموو پیتەکانمان بۆ زیاد دەکات، بەم شێوازی کەی بینین. هەروەها لێرەدا لە مینۆی ئەم پەنێڵە داگەر کلیکەین شۆو ئۆپشنس، ئەبینین تایبەتمەنێتی زیاتری ئەم پەنێڵەمان پیشانەدا. بۆ منە لێرەدا توانین ئەندازەی ئەم فۆنتە بە باری ستونیا بگۆڕین بەم شێوازە. لێرەدا توانین بە شێوازی ئاسۆی بیگۆڕین، بەڵام کاتێک ئەندازەی فۆنتەکە لەم شوێنانەوە گۆڕین ئەبینی بە تەواوەتی ستایلی فۆنتەکە تێکەچێ، چونکە هەر فۆنتە و بە هاوڕێژەیەکی جێگی لە نێوان بەرزی و پانەکەیان دروستکراوە. کاتێک تۆ لێرەدا دەستکاریەکەی بە تەواوەتی ستایلەکەی تێکەچێ، وەی وا باشە پانی و بەرزیەکەی بە ڕێژەی لە سەدا سەد بێت، تەنها لێرەدا ئەندازەکەی دەستکاری بکەین باشترە بێت.
بابەت یەکتر دابرێتە لە 13 بەیس لاین شێوت، ئەمە بۆ بەکارەهێنەی هەر پیتێکی سمۆڵ و زۆربەی پیتە سمۆڵەکان بۆ منە SECI خاڵێکی بنچینەیان هەیە کە بریتە لە بەیس لاین. ئێمە مانەوەی پیتەکان لەو هێڵەوە دوور بخێنەوە یاخود بۆ سەر و خوار و ڕایپێشین. ئەم نووسینە سێلێک دەکەم، پاشان لێرەدا دەستکاری ئەم بەشاکەم. ئەبینین لە خاڵی بنەڕەتەوە نووسین وشەکان دوورەخێنەوە یاخوو بە پێچەوانەوە بۆ خوار و ڕایەکێشین. بە هەر ئاراستیەکەمانەوە توانین دابنێت، یاخۆ لێردا توانین ڕۆتێشن بین بە پیتەکان. ئەبینین ئێستا ڕۆتێشنە دراوە بە پیتەکان، وەی گۆڕین بۆ ڕێژەی لە سەدا سفر کە ئاراستی جێگیری پیتەکانە. وە لێرەدا توانین پیتەکان گۆڕین بۆ کەپیتەڵ، بەم شێوازە بۆ مانە گۆڕێت. ناچالە یەکەم لێرەدا کلیکەکەم، ئەبین هەموو پیتەکانمان بۆ گۆڕی بۆ کەپیتەڵ، بەڵام هێشتا یەکەم پیت بە شێوازێکی گەورەتری بۆی داناویونە چاو پیتەکانی تردا. وە لێرەدا توانین هەر پیتێک یاخود هەر ژمارەیەک گۆڕین بۆ توان. بۆمنە ئەم پیتە سێلێک دەکەم لێرەدا گۆڕم بۆ توان، یاخود مەوێ بە شێوازێکی بچوو لەبەردەم ئەم پیتەیە دەرکەوێت لێرەدا لە سابسکریپتە کە دارەکە جێبەجێکەم، واتە ئەمەیان بریتێ لە سوپەر سکریپت، ئەمەیان بریتێ لە سابسکریپت. دوبارە ناچالاکیەکەم وی پیتەکە خۆی دەرکەوێت، یاخود هەمی چالاکەکەم تراکینەکەی زۆر ماوەتی لێرەدای گۆڕم بۆ سفر و ئەم سمۆڵ کاپلز ناچالاکەکەم. پاشان لێرەدا توانین لە ئەندەرلاین هێڵ بێنین بە شێر وشەکاندا، یاخود بە شێر پیتەکاندا. لێرەدا لەم بەشە توانین پێچەوانەی ئێرە هێڵەکە بهێنین بەناو پیتەکاندا. سابین هەردووکیان چالاکە، ئەتوانین تەنها یەکیشیان چالاکەین یاخود دەتوانین هەردووکیان ناچالاکەین. هەروەها لێرەدا لینگویجمان هەیە، ئێمە کاتێکا لەسەر هەر زمانێکەکەین پێویستە لێرەدا زمانەکە هەڵبژێرین. بۆ منە نووسینە زمانی ئینگلیزیە زمانی ئینگلیزیمان هەڵبژاردووە، زمانی عەرەبی بێ زمانی عەرەبی هەڵبژێرین. ئەویش بۆ ئەوەی کۆمەڵێک تایبەتمەیەتی و کردار هەیە بتوانین لە ڕێگەی پەنێڵەکان و ئەنجامی بین. ساگەر زمانی ئینگلیزی چالاک نەبێ هەندێک کردار هەیە لە ڕێگەی پەنێڵەکانە ناتوانین ئەنجامی بین. بابەتی گرنگمان هەیە لێرەدا بریتیە لە دیجیتز. دیجیتز کار لەسەر ژمارەکان، بۆنە من ئەم ژمارەی لێرەدا سێلێتکەم. لێرەدا کلیکەکە نەبین کۆمەڵێک ستایلی جیاوازی پیشاندانی ژمارەمان هەیە. ئەم ژمارانە لە بنەڕەت تا بریتینە ژمارەی عەرەبی و لە زمانی ئینگلیزیا بەکارەهێنرێن، وەکو لێرەدا ئەیبینین. و ئەمەش بریتیە لە ژمارەی هیندی و ئەمە ژمارەی فارسی. هەندێک فۆنتمان هەیە تەنها سەپۆرتی ژمارەی عەرەبیەکات. ئەگەر لێرەدا هەرچەند ژمارەکان گۆڕین، ئەبینین هیچ گۆڕانکاریەک لێرەدا بەدی ناکەین. بەڵام هەندێک فۆنتمان هەیە کە لێرەدا ئەم ژمارانە سێلێت کەین. ئەم ژمارانە بە فۆنتی ئێریاڵ دانراون. فۆنتی ئێریاڵ سەپۆرتی سەرجەم ئەم ستایلی ژمارانەکات. ئەگەر لێرەدا ژمارەکە سێلێت کەین و ستایلەکەی بگۆڕین، بۆ منە بۆ فارسی، من ژمارەکانمان بۆ گۆڕێ بۆ فارسی، یاخود هیندی بێت بە هیندیمان پیشانەدا، یا خۆت مانەوێت بیگۆڕین بۆ ستایلی ژمارەی عەرەبی، بەم شێوازە بۆ مانە گۆڕێت. هەندێک حاڵەت هەیە کاتێک نووسینی کوردیە نووسینی ئۆمانی ژمارەکان عەرەبی بن، کێشەمان بۆ دروست دەبێت و بە شێوازی هیندی بۆ مادانێت لە ڕێگەی دیجیتزەوە کێشەکە چارەسەرەکەین. هەروەها بابەتی تر لێرەدا بریتیە لە RTL عەرەبیك. ئێمە گەر نووسینەکەمان کوردی و عەرەبی بێ، ڕاست بۆ چەپ هەڵبژێرین. LTR-ش بۆ زمانی ئینگلیزی، واتە لە چەپۆ بۆ ڕاست ژمارەکەمان لەگەڵ وشەکانی تری ناو نووسینەکە بۆ دابنێت. پەنەڵی ترمان هەیە بەناوی پەنەڵی پەرەگراف، لێرەدا چالاکیەکەین. ئەم پەنەڵە بەکارهێنرێت بۆ ڕێخستنی نووسینی زۆر یاخود نووسینێکە بە شێوازی تایپ ئێریا دانرابێت. لێرەدا سەرەتا ئەلاینمان هەیە و سێ جۆری ئەلاینمان هەیە، یەکەمیان ئەلاین ڕایت. کاتێک نووسینی کوردی و عەرەبیمان هەبێت، نووسینەکەمان لای ڕاستەوە لەسەر و تاک و خوار و بە شێوازێکی هێڵی ڕێک ڕیزەکانمان بۆ دانێت. بەڵام ئەبینی کۆتایی ڕیزەکان شێوازێکی ناڕێکی پێوە دیارە. لێرەدا سەنتەر ئەلاینمان هەیە، یاخود ئەلاین سەنتەر. ئەبینین لێرەکانمان لە سەنتەر و ناوەڕاست و بۆ ڕێکە خات. بەڵام لای ڕاست و لای چەپۆ بین ناڕێکی لە ڕیزەکانە بوونی هەیە، ئەمەش بۆ خوێنەوە ناڕەحەتە بێت. بۆی وا باشە کاتێک ئەلاین سەنتەر بەکارە هێنین ژمارە دێڕەکان یاخۆ نووسینەکەمان کەم بێت. ئەم جۆرەشمان هەیە ئەلاین لیفت، ئەمەیان بۆ نووسینی ئینگلیزی گونجاوە کە دێڕەکانمان لەسەرەوە تاک و خوار و لای چەپۆ
بەیەک هێڵ بۆ ڕیزەکەات بەڵام ئەبین لای ڕاستەوە ناڕێکی لە ڕیزەکان نبوونی هەیە. لێرەدا مادام نووسینەکەمان کوردیە، ئێمە ئەڵاین ڕایت بەکارهێنین. هەروەها بەشانشمان هەیە بۆ جستیفای ڕیزەکان، واتە هاوڕێکردنی سەرجەم ڕیزەکان لای ڕاست و لای چەپۆ. لێرەدا مادام ئێمە نووسینەکەمان کوردیە، ئەم جۆران بەکارهێنین کە جستیفایە کات، بەڵام کۆتا دیار لای دەستە ڕاستەوە بۆمان دانێت. ببینین جستیفای کرد، بەڵام ئەم دیارڕی کۆتایی کە ژمارەی وشەکانی کەمە لای دەستە ڕاستەوە بۆمان دانێ. بەڵام ئەم جۆرەیان جستیفایەکە و کۆتا دیار لای چەپەوە بێت کە بۆ نووسینی ئینگلیزی گونجاوترە، یاخود ئەمەیان کۆتا دیار لە سنترا بۆمان دانێت. هەر جۆرێکیمان بوێت بەپێی جۆری دیزاینەکە بەکارهێنین. یاخود ئەم جۆرەمان هەیە جستیفای ئۆڵ لاینز، واتە یەکەم ڕیز کە تەنها دوو شەیتیایە ئەبینین جستیفایەکات و لای ڕاست و لای چەپ و بۆمان هاوڕێکەکات وە کۆتا ڕیزیش. بەڵام لێرەدا کێشەیەکمان دێتە ڕێک کە دروستکردنی بۆشایی زۆرە، ببینم بۆشایە زۆرانە ناشازێک لە دیزاینەکەمانە یاخود لە نووسینەکەماندا دروستەکات، بۆیە جستیفای بە شێوازێک بەکاربێنین کۆتا دێر کەوێتە لای دەستە ڕاستەوە گونجاوترە بێت. هەروەها بە شانشمان هەیە لێرەدا کە پیانە وترێ ئیندێنت، یەکەمیان لێرەدا لێفت ئیندێنتە، ئەمان بۆ نووسینی ئینگلیزی بەکارهێنی، بەڵام ئەوی مەبەسمە لێرەدا ڕایت ئیندێنت. ڕایت ئیندێنت بۆ بەکارهێنرێ هەر نووسینە یاخود هەر بەشەیەک سێلێت کەین لە قەراغەوە دووری بخێنەوە. لێرەدا ئەم نووسینانە سێلێکتەکان پاشان لێرەدا ڕایت ئیندێنت زیاکەم بین لە قەراغەوە دوورمان خستەوە، یاخود ئەم نووسینەی ئێرە ئەمەش بە هەمان شێوە زیادەکەم. بەسەبێ بزانم سەر و ئیندێنتەکەی چەندە ماوەتی، 33 ماوەتی، ئەمەش هەمان ڕێژەی بەمێن بۆی بۆشایەکانیان بە خەدەر یەک بن، یاخود ئەم نووسینەی ئێرە ئەمەش بە هەمان شێوە ئیندێنتی 33 ئێمێ. بەڵام ئەمە بینی تایتڵەکەشمان ئیندێنتمانە یاتوانی ئیندێنتەکەی لابینوبی گۆڕین بۆ سفر. ئێستاش بەشێکترمان هەیە لێرەدا فێرز لاین ئیندێنت، واتێمەم نووسینەمان هەیە لێرەدا سێلێکتیەکەین ئەمانەوێت تەنها یەکەم ڕیز ئیندێنتی بێنێ و بۆشایەکی بۆ دروست بکەین. لێرەدا کلیکەکەین ئەبین تەنها یەکەم ڕیز بۆشاییمان بۆ زیادەکە. لێرەشدا بە هەمان شێوە کلیکەکەین فێرز ئیندێنت، ئەبینی تەنها یەکەم ڕیز بۆشایی ئەیاتێ. ئەمە بکارهێنرێ ئەمە لە هەندێک حاڵەتا مانەوەی یەکەم ڕیز بۆشایی هەبێ لە چاو ڕیزەکانی ترەوە بە شێوازێکی جوانتر دەرکەوێت لە ڕێگەی ئەم کردارانەوە جێبەجێیەکەی. هەروەها من بە شەمان سێلێت کردووە لێرە داتوانی بۆشایی بین بە پێش و دوای ئەم پەراگرافی سێلێکتمان کردووە، یاخود ئەم نووسینەی سێلێکتمان کردووە، و ئەو نووسینانی کە جیامان کردوونەتەوە لە ڕێگەی سپەیسەوە ئەو کاتە بە شێوازێکی باشتر بۆشایەکەمان بۆ دروستکات. لێرەدا ئەمانەوێت لە پێش خۆیەوە بۆشایەکەمان بۆ دروستکات بەم شێوازە بۆشاییێنێ. لێرەدا لە دوای خۆیەوە بۆشایەکەمانەیاتێ بەم شێوازە بۆشاییەکە زیاکەین، یاخود هەمی بەسەر یەکۆم بەشانە سێلێکتەکەین و لێرەدا بۆشاییەکە زیاکەین. ئەمین هەموو بەشەکان بەسەر یەکەوە بۆشاییمانەیاتێ، لێرەدا لە پێش خۆی، لێرەدا لە دوای ئەو بەشانەی کە سێلێکتمان کردووە. هەروەها بەشە گرنگەش کە سەرتاش باسمان کرد، ئێمە گەر نووسینی کوردیمان هەبێت یاخود عەرەبی پێویستە ڕای تو لێفت چالاک بێت بۆی کاتی خاڵماندانە یاخود هەر هێماکماندانە بە شێوازێکی مەزبووت بۆمان دانێ، وە زمانی ئینگلیزیش پێویستمان بە لێفت و ڕایتە. کردارێکترمان هەیە بەناوی ئینسێر کاشیداد، پێش ئەوەی کردارەکە جێبەجێ کەین کۆنترۆڵ ئەی ئەم نووسینە هەمی سێلێکتەکەین پاشان دێنە سەر مینۆی ئەم پەنێڵە، لێرەدا ڕیسێت پەنێڵ ئەبینین. لێرەدا نووسینەکەی وەکو سەرەتا بۆ لێکردینەوە، بەڵام دیقەت بێن لێرەدا بینین کردارە چالاک نییە، ئەویش بەهۆی ئەوەی ئەڵاینی لای ڕایتە و هیچ جستیفای نەکراوە. پێویستە لەگەڵ ئەڵاینی لای ڕاست جستیفای شی بکەین بەم شێوازە. وە دواتر ئەبینین ئینسێر کاشیداد چالاکە بێ. سوودی ئینسێر کاشیداد ئەوەیە لە کاتی جستیفای دابینی بۆشاییەکی زۆر لە نێوان وشەکاندا دروستە بێت، بەهۆی ئەم بۆشاییش و ناشازێکی زۆر بە نووسینەکەمانەوە دەرەکەوێت. ئێمە توانین دەستکاری کاشیداد بکەین. کاشیداد بریتیە لە درێژکراوی نێوان دوو پیتی بێکۆلکاو. ئێمە لە ڕێگەی کاشیداد توانین دەستکاری ئەو درێژکراوەیە بکەین و وە زیاد و کەمی کەین. نووسینەکەمی سێلێکتەکەین لێرە دابین بە شێوازی میدیەمە، ئەتوان بیگۆڕین بۆ لۆنگ، بینین بۆشایی نێوان وشەکان کەپترێ بنەوە و کاشیداد درێژترە بێتەوە. لێرە ستایلیستیکی هێنێ، ستایلیستیک گۆڕانکاری کەوتۆ نەبوو شۆرتی هێنێ،
هەرێکە و بە جۆرێک بۆمان ڕێگەخە لێدانۆن ماناوەتی هیچ کاریگەریکی نییە، بەڵام ەکە بیگۆڕین بۆ لۆنگ ئەبین شێوازێکی جوانتە دەرەکەوێت تا نووسینەکە زیاتر بێ کاریگەریەکەی زیاتر دەرەکەوێت. پەنێڵێکی ترمان هەیە بە ناوی ئۆپن تایپ، لێردا پەنێڵەکە کەینەوە پێش ئەوەی کە دارەکان جێبەجێکەین دێنە سەر پەنێڵی کارەکتەر. لێردا لە فۆنت فامیلیا فۆنتەکانەکەینەوە ئەبینە لە لایەنیشتی هەر تایفەی سێ یاخود هەر فۆنتێک هێمایەکمان هەیە. هێمایەکان لەسەر شێوازی PTO-ە، واتای ئەوەی ئەم جۆرە لە جۆری ئۆپن تایپ فۆنتە و لە پەنێڵی ئۆپن تایپ دەتوانین بەکاری بهێنین. جۆری ترمان هەیە هێماکەی دوو PTT-ە، واتای ئەوەی لە جۆری ترو تایپ فۆنتە و لە پەنێڵی ئۆپن تایپدا ناتوانین گۆڕانکاری بەسەر فۆنتەکە جێبەجێکەین، دێنەوە سەر پەنێڵی ئۆپن تایپ. لەناو ئۆپن تایپدا هەر فۆنتە و کردارێکی یاخود کۆمەڵێک کرداری بەسرە ئەنجامە درێت، یاخود لەناو فۆنتێکیشدا کۆمەڵە پیتەیە کرداری بەسرە ئەنجامە درێت و کۆمەڵێکی تر بەسرە ئەنجام نادرێت. بۆمنە لێرەدا پێویستە نووسینێک سێرێت کەم بۆی کردارەکانی بەسرە جێبەجێکەم، سەرتان فۆنتە کە بیتە لە فۆنتی پرۆکسیمانۆڤا. لێرەدا بینین دوو بەش چالاکە، ئەم بەشە بینی کاتێک گۆڕانکاری تیاکەین ڕەنگە کردارەکە دەرنەکەوێت، چونکە ئەو پیتانی چالاکن ئەم کرداری بەسرە جێبەجێ نابێت. ئەم جاران ئەم کرداران جێبەجێکەم ستایلیستیک ئەلتێرنەیتیڤ ئەبینین کردارەکە سپێکەین کە PTG و ئەی مان بۆ گۆڕی بۆ ستایلێکی تر چالاک و ناچالاک یەکەین هەست بە کردارەکە ئەکەین. یاخود لێرەدا ئەم پیتانە سێلێک دەکەم، لێرەدا ئەبینین ئەم بەشانە چالاک کە بێت بۆ منە ئەپلای لیگەیچەر. کاتێک چالاکی و ناچالاک یەکەین ئەبینین کردارەکە هەست پێکەین، کاتێک ئەپلای لیگەیچەر چالاک ئەبین چوکڵێک لە PTT-ەوە درێژە بێت و بۆ ئێس، یاخود لێرەدا چوکڵێک لە PTF-ەوە درێژە بێت و PTF-ی پێشخۆی، بەڵام کاتێک ناچالاکین ئەبینین کردارەکەمان بۆ لابات. یاخود لێرەدا ستایلین هەیە، ئەبین ئەم جاریان لە ستایلیستیک ئەلتێرنەیتیڤز گۆڕانکاریەکە لە PTL جێبەجێ بێت. ئەبین ئێستا چوکڵەی هەیە ناچالاک یەکەین چوکڵەکەی نامێنێت. یاخود ئێمە ئەگەر ژمارەمان هەبێت و بە شێوازی کەرت بێت، ئەگەر بەم شێوازە بۆی دانای بمانەوێت زیاتر بە شێوازێکی جوانتر وەکو کەرت بۆمان دانێ، لێرەدا فرەکشنسمانێ یەکی لەسەرەکەین ئەبینی هەردوو ژمارەکەی بە شێوازێکی کەرت و جوانتر بۆی دانای. یاخود ئێمە ژماری یەک لە دوای یەکمان هەبێت لە ژمار و پیت پێکات بێ، یاخود لە ژمار و کورکراوی ژمارەکە. لێرەدا سێلێکتیانەکەین، ئەم بەشەمان هەیە بە ناوی ئۆردینالز، یەکی لەسەرەکەین ئەبینین ژمارەکانمان لەگەڵ پیتەکان بە شێوازێکی باشتر بۆ ڕێکەخات، بەڵام ئەبێ لێرەدا ئاگادار بین ئەم پیتانە بە ڕاستەقینە بنووسین. سا ئەمە گەبی گۆڕم بۆ بی ئەبینین بۆمان ڕێک ناخات، پێویستە پیتەکان وەکو خۆی بنووسین. هەروەها مەگەر فۆنتی سکریپتمان هەبێت یاخود فۆنتی بێکۆلکاو، زیاترم کردارانی بەسرا جێبەجێ بێت. منە لێرەدام فۆنتە کابلیتی لە فۆنتی کاپەر سکریپت، لێرەدا کۆمەڵە گۆڕانکاری بەسرا جێبەجێکەم. منە ئەپلای لیگەیچەر ڕەنگە لێرەدا کردارەکە دەرنەکەوێ. ئەم جۆرەیان ئەبین لێرەدا لەم پیتە هەستی پێکەین، یاخود ئەمەیان ئەبین ئەمیش بە هەمان شێو کۆمەڵە گۆڕانکاریمان بۆکە. لێرەشدا سواشمان هەبین، سواش یاخود درێژ بۆ پیتەکان زیاکرێت، مەشان ناچارەکەین بەم شێوازە دەرەکەوێ. یاخود لێرەدا ستایلین بە پیتەکان، یاخود لێرەشدا بین کۆمەڵە گۆڕانکاری جێبەجێکەین. هەروەها متوانی ئۆپن تایپ بەسەر ژمارەشدا جێبەجێکەین. بۆمنە لێرەدا لە فیگەر کۆمەڵێک شێوازمان هەیە هەریکێکیان هەڵبشێرین ستایلی ژمارەکەمان بۆ گۆڕێ. بۆمنە تابولەر ئۆڵد ستایل ئەبینی ژمارەکەمان بۆ گۆڕێ بۆ شێوازێکی ستایلی کۆن. پەنەڵێکی ترمان هەیە بە ناوی پەنەڵی گلیفز، لێرەدا چالاک یەکەین. ئەگەر ئەم بەشە دەرنەکەوتوو دەبڵکی لەسەر هەر نووسینێکەکەین، ئەبینی پەنێڵی گلیفز بەم شێوازە دەرەکەوێت. ئێمە لێرەدا و نووسینی سێلێکتمان کردووە فۆنتەکەی بریتی لە پرۆکسیمانۆڤا. ئەو کاتە پەنێڵی گلیفز بەکارهێنرێت بۆ پیشاندانی هەموو ئەو کارەکتەر و هێمایانەی فۆنتێکی دیاریکراو لە خۆیەگرێت. مادام ئەم فۆنتە بە شێوازی ئۆپن تایپ ئەبینی ژمارەیەکی بێشومار کارەکتەر و هێمان لە خۆگرێت، بەڵام ئەگەر فۆنتەکە بە شێوازی ترو تایپ بووایە ژمارەی کارەکتەر و هێماکانی زۆر کەمترە بوو، چونکە ئۆپن تایپ فۆنت سەپۆرتی لە خۆگرتنی دەیان 1000 کارەکتەرەکە، بینی مەودەکەی زۆر زۆر فراوانترە. ئێمە گەر فۆنتێکی تر لێرەدا سێلێت کەین، ئەبینین کارەکتەرەکانە گۆڕن. ئەگەر لێرەدا ور ببینینەوە ئەبینین
ئەم فۆنتە کارکتەری کوردی و عەرەبیش لە خۆگرێت واتێ متوانین بە زمانی کوردی و عەرەبیش پێی بنووسین وەکو لێرەدا کە نووسراوە فۆنتی ئێریاڵە. ئەگەر ئێمە بمانەوەی گلیفس بەکارپێنین سەرەتا ئێمە ئەم پیتە سێلێک دەکەین. پێش ئەوەی بچینە سەر پەنێڵەکە بین لەگەڵ هەر پیتێکدا ئەم دووستایلەمان لێرەدا پیشانەدات. ئەمە هەر بریتیە لە گلیفس. هەر کامێکیان هەڵبژێرین ئەبینین ستایلی پیتەکەمان بۆ گۆڕێ یاخو لێرەدا PTH می تەنها یەک ستایلی هەیە بۆ من لێرەدا PTL ئەبینین چەند ستایلێکی زیاتری هەیە. متوانین لێرەدا هەر کامێکیمان بوێت هەڵی بژێرین. هەروەها لێرەشدا پیتەکەمان بۆ سێلێک دەکات توانین چەند ستایلێکی جیاوازی بێنێ. بەڵام لە پەنێڵی گلیفزدا بینین پیتەکانی هەمی بۆ جیاکردنە. تۆ پێویستە بە دوای ستایلەکانە بگەڕێن و کاتێکی زۆترمان پێچێ، یان ئەوە تا لێرەدا ستایلەکەی گۆڕین، یان ئەوە تا پێویستە لێرەدا هەموو پیتەکان و کارەکتەرەکانی فۆنتەکەمان پیشانەدا. لێرەدا ئەم جۆرە گۆڕین تەنها ئەو بەشی سێلێکتمان کردو پیشانمان بات. بۆ کاتە PTL چەند ستایلی هەبێ لێرەدا پیشانمانەدات و دەبڵ کلیکی لەسەر دەکەین بۆ مانە گۆڕێت. یاخودمان هەوێ ڕاستەوخۆ هێماک زیاد بکەین بۆ ناو نووسینەکەمان، یاخود بۆ لای نووسینەکەمان لێرەدا کلیک ەکەین. بینین ئەم بەشە چالاک نییە چونکە ئێمە تەنها یەک پیتمان هەڵبژاردووە تاوەکو بۆمان پیشان بات. مادام پیتیشمان سێلێک نەکردووە هیچمان بۆ پیشان نادات. ئەم پیتە سێلێک دەکەین ستایلەکەیمان پیشانەدات و لێرەدا سێلێکتمان کرد ئەبێ کلیک لێرە بکەین ئینتایر فۆنتمان پیشان بات. واتە و فۆنتە چ کارەکتەر و هێماک لە خۆگرێت لە گلیفسدا دەربکەوێت. لێرەدا خەمە سەر هێماک دەبڵ کلیک لەسەر ئەم هێماکەم زیادیەکەم لێرە. یاخو لێرەدا لەم پیتە کلیک ەکەم ئەمجارە هێماکی تر ونە هێماکی دۆلار زیاکەم. بەم شێوازە توانیمان لە ڕێگەی گلیفسەوە هەم ستایلی پیتەکانی فۆنت تێبگۆڕین هەم هێما زیاد بکەین بۆ ناو نووسینەکەمان. ئەم وانەیە بریتی بوو لە بەشی دووەمی چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ نووسین لە ناو بەرنامەی ئەدۆبی ئیلستریتۆر.